دكتور سرسام شواني شارزاي بيوندين دولتي كان لاستوديو لقل مزور بخير بي دكتور بالا نيوترين لدوانا كاني بوتين وكيستا بيكو جوبيستي بون دس بيب كين بوتين زور بهزوا باسي لوكر كام شرد باتوا وهروها چن پيامي كي تنديشي برانبر بروجاو امريكا هبو بيتانوايا بوتين شري ميجو دكات يا شري ديمقراسي تي روجاو امريكا دكا دستا خوش بي اگر باسي وبابا تبكين دبينين زنجي روسيا اوكرانيا كلو زنگاني كا استا زیانی بخوی سرقال کردوا او ځنګ رهنده چی میجوی رهنده چی سیاسی رهنده چی آبوري و بګره رهنده چی کوملایت ول سردمی اس رهنده چی راګاندنی هيا که او جیاواز زکات ځنګ کان یی کمی زیان او ځنګ دوم زیان ک راګاندن بو شونه بو بلم اس راګاندن روز به روز لحظه به لحظه باب تکانه تایبت بو ک او بګراوند میجوی ل پیوند نیو ولات چ وک روسیا ول کر یچتی سوویت اگر باس بکن ل 1922 پاش او ک یچتی سوویتی پی شو تحالف دور زکاتنو اوکرانی شیک کده بیتن لو ولاتانی که دبیت دامزرین رو وروا دوری چی کاری دبینتن لو بابتا ل 1941 کتا 1944 پاش اوی که اوکرانی ل زنجی دومی جهان هاوشان یچ تی سوویت بشدار دبیتن لگر هاپیمانان لره دا حدث چی گرینگ رو داتن که اوی المانیا رایخ که رایخ المانیا پیدری کمیسیون رایخ لروانگی سربازی و کنترولی نو چکدکا ل دوای دا پاش اوی اگر با سیستم یجوی پیدا برن لحظه 1991 که دبین رو داوچی میجوی رو داوچ بریتیل سیستم نوی جهانی و گلوبالیزیشن و آبابتانه که لحشتی آبی 1991 اوکرانیا دبیت اولاته چی سر بخو که لیکسونه که لپیوندی کنی او زنگل زنگ کنی دیگه بونو منه اوی که باز ذکریتن لبریستریکا و گلاسنوس که میخال گورباشوف پیشنیاری کرد و با اوی اعاده هیکلی سوئیتی بکاتو و وارو هاش شفافی بلاو بکاتوا زبر بیرمندانی سیاسی پیان وابو لپیوند نیو دولتکان او خاله چی زوهری بو بو لیکالوشانو یچی تی سوویتی پیشو و اوی رب دکان با ایستا که پوتین او جنگی دکاتن لگل اوکرانیا اوش با زور لزورکان لازبونی آبوری روسیا دگینیتن اگر باسی هر محط تاریخ کام بکنی پاش اوی که لوناتو یک اوکرانیا سر بخوی دبیتو دبیتو کماره چی سر بخو لیره دا توشی فراغ چی زور دبی لروی آبوری و لروی کمالاتی و لبر اوی فکر کانش جواز به فکر شعیه دلیر دا دیتا سر بابت چی دیکا گرنجی دیتا بلانی آبوری و با پیوندیکان لگل ولاتانی درو با تایبتی لگل زیهانی روش آوا اگر باسی لانی آبوری بکنه و لوکات هاولیان دا که لانی آبوری و دهاتی تاک زیاد بکن بلام لدو 2014 دیسان خوناغ چی نوید دست پیدا کن باشه دکتور زور جار باس لو دکریت که امریکا پلانی کی تایبتی برانبر با روسیا هبوا هر وکو او پرسی که باسی دکریت ل 1947 و پروژه مارشالی را گند ولاتانی رجا و کوت نجر هجمونی لیبرال دموکراتی امریکا و پروژه با کتای هنانی هجمونی صوفیت دیاری کردنی سنوری هزو هجمونی بو ای امریکا استاش لأوکرانیا همان پروژه برانبر با روسیا هی یعنی خیر ما بابتی که جاوز خوی لزور بی که دا میوجود دوباره دبیتو و او دوباره بنوش لوان شواز و کارکان جاوز بی بلام هدف که همان هدف بی 1947 پروژه مارشال که با مشروع مارشال ناصر آبو لو پروژه دا که سروچی سپای یعنی رئیس ارکانی امریکا نزدیکی 13 میلیارد دلار دا بخشیتن با مبستی بنیا کردنوی اوروپای روژه آب با دو هدف با دو آماز یک لی آماز کن آماز چی سیاسی بو اوی او هیمن و هجمونی یچی تو سوویل لکات دا بگریتون لبابتی دیکش کبریتی لباری آبوری بو اوی کمپانیا کانی امریکا بیتن لیون در استثمار و برهنان بکاتن لطایبت بوی که ای لیکسونه که و چید زوره که شوازه که لبابتا دبینین ایسا که هجمونی ناتو زور زور بوازحی لأوکرانیا دیاره و روسیاش دویتن او بابتا دوباره نبیتو بو اوی نفوذ و کاریگری ناتو لسه سونه رکانی دور بخاتو او جنگ دکاتن هندگی لشروع و کارانو هروا بریمندانی سیاسی پیانو بایا چون یعنی مشروع بو و حالاتی که آسایی بو که لوکاتی لحزار نوست و شیست دود لکاتی جنگی سارد که کشه مشککانی روسیا برو کوبا رد کرده اول نه آمریکا با ما شو مشروعیت کو و حقق بر روسیا دادن که بو اوی مدی یا خود پیش روی کنی ناتو بس سون رکانی چون که پیان وای تنها اوکراینی یا با کوبلا تانی دیکش دیتن چون که اگر روسیا پی وای یعنی پوتین با یو پی وای که به هیچ شیوه گرگ نداتن
او بابته دوباره بیتوه که اولا مارشال دوباره بو لبرهنده پیوا اگر لیسا بخورانه گاتن لونه چیشکان بیت سرسنوری بله استا انا روسیا روسیا پیشوان ولاتانی سردمی شری سرد کوتای هاتنی ولاتانی پیشوترن استا جمارگی زوری لولاتانه که پیشوتر لبر یکتی سوفیت دابون اندامی ناتو هر وهار خراوی یکتی اروپا ولاتان اندام یکتی اروپان پتانوایا پوتن لیردا دتوانید هجمونی خو ل اوکرانیا دا جارگی دیکو یکتی سوفیتی پیشو بو پاراسنی امنی قومی خو زندو کاتوا یا بچون نو امشروا روسیا بچوکتر دکاتو پوتن لیردا د دوره لیردا دو سیناریوه یگل سیناریو کان پیانو یا ک پوتن پاش اوی لروانگی ابوریو لروانگی سربازیو بهزا دتوانید او شربکاتون او شرشی بو اویا نفوذی و هیمنه ولاتان رجا ول سر سنورکان نهلت او یگل خالکان و او شر درجه د چشی اند درجه نه چشی هندگل وکو او سروچی اوکرانیا پی و او شر راس ل اوکرانیا بلم اگر اوکرانیا بروخیتن ولاتکان دیکش به هم شو هر شی روسیا اند کته سری وکو او برو جداری برلین درواتن بلام اوی که شروع کردم پیام وای پوتین او بابت ایلو اوی که به شیوه چی کاریگر نفوذی لسر نوتا که هبیتن و لو پیوند تلفنی که لدوین لنیوان پوتین و هر و ها راشکاری المانیا رویده که پوتین زور با راشکاری باسی او دکاتن اوان به هیچ شیوه رگا نادن اوکرانیا او اوکرانیا بیتن که ببیت اندام چیناتو یک لخالکان در لوکات د دانستان نو گفتگو دکین اگر او خالانه زیبه ذکریه اوکرانیا نه ببیت اندام ناتو اوکرانیا پیوست نازیکان فکری نازی لوی د رشچش بکریتن و ال هما کاتیش ده او ناوچانه که ل کریمیا پیوست دانی پیدا بندریتو و ناوچکان دونباس و که هر دو هریمه کده گریتو به هما شو و پیوست چک ده مال دریتن و دیانویتن زیاتر کاریګری خو هم بسر او بابتا بر پرسانی اوکراینیا بردوام پلل ناتو ولاتانی کتی اروپا و امریکا دکن کافریان بکون هر امر ول دوان کیان هبوتیان لکاتک استا اگر فریمان نکون کاتک فریمان نکون کیتر شارک ویران بو ولاتک پیوست ما بیر متی تنا بیت لاکی دیک شو پوتین هر شو دکات اگر اوانه کر بکردی بین نا اوکراینیا و شری روسیا بکن امرا گاندنی جنگا پیتان وای شر لنیوان روسیا او زل هزانه دارو ددات اگر تقینوی ام پرسه لو حاله تجدد طان دوب بابت باسکن کز لسدم اسا کدا ترسکه لیلیان ولاتانی جیان اید سچی اتون بکار دیتن یا نه لی رشتا چند شروفه که لو بابتانه یک لوانه که لپیمانگی شاهانی بریتانیا که مفکرکان پیان و او زنگ اگر بش کریتن زنگ چی فراوان نابی و زنگ اتومی رو ناداتن لبر اوی پوتین دیویتن لرگی او بابتانه و دیویتن او خالانه که دیویتن لمیزی دانستاندن بدستی بینیتن هنده چی دیکا پیان و با هیچ شوگ او زنگ رو ناداتن بلام رئیسیم پی و او جنگ لوانه رو بداتن اگر روش بداتن به شوی چی زوزئی و به شوی چی نوچهی ده بیتن ورکو اوی که 1941 حدث چی گرینگ رویده پاش اوی که یابان هرشی که در سر پیرل هربر 1941 لدوی ده وکو کردانه ویگ امریکا دیتن هرش دکات سر هیروشیما و ناکزاچی که تمانه دکن او دوباره نبیتو باشو استا سزایی که زوری عبوری بسر روسیه ده سپین راو روسیه لده یکمی دوی سوویت عبوری که لواس بو بتایبتی شرکانی چیچانو او شریک الاوکرانیش بردوام هیبو عبوری که زیادر لواس کر پیتانوی او سزا عبوریانه کاری گری دکات سر روسیه بوی که کشی که ناو خوی بود روس بکات یاوا دکات که روسیه گوشگیر بیتو وکو دەگوترێت کە ئەمریکا ئەیەوێت رووسیا لە ئۆکرانیا زەمینگیر بکات بڵێ ئەوەش چەند شرۆڤەیەکە لەو ئەو بابەتە یەک لەوانە کە پێیان وایە رووسیا بۆتە کارەکتەرێک و بەرامبەر بە وڵاتانی ڕۆژئاواکە شەڕێک دەکاتن و یان زەنگە چی بە وەکالەت بە ئۆکرانیا دەکرێت و لە ڕێگەی ئۆکرانیا دەکرێت و ئۆکرانیا تووشی ئەو بابەتە بۆ ئەوش ڕۆژانە ئەمە لە بیرمان نەچێتن 20 میلیارد دۆلاری ئەمریکی لەو جەنگە رووسیا زەرە دەکاتن و کێشەیەکی ئابووری بۆیە ئەو لە بدایەتی ئەوی باسم کرد لە گلاسنۆس و بروستریکا ڕەبتە چی دەکەن بۆ بابەتی کە پێیان وایە پوتین تووشی هەڵەیەک بووە بەڵام هەندێکی دیکە پێیان وایە نەخێر ئەو شەڕە دەبوایە بکرابوایە بەڵام ئەمە شخالەکی دیکە دێتە ئارەوە ئایا کۆمەڵگای نێودەوڵەتی لە ساڵی 2022 ئەتوو بۆ شێوە جەنگە بکرێتن ئایا ئەو بابەتی مافی مرۆڤ و بابەتی توازنی هێز و ئەو بابەتانە یاخۆر نەتەوەیە گرتووەکان چ رۆڵێکی هەیە بێگومان ئەوەش ئەمە دەزانین لەبەر بابەتی ڤیتۆیە هەروەکو چۆن عیزبەتل ئومام کۆمەڵگەلان لە هەندە بابەت نەیتوانی چەک داماڵین بکاتون زەنگی دووەمی جیهان
تەمانە دەکەن ئەوە بۆ شێوە نەبێتن و و نەتەوە گرتوەکان بەڕۆلی خۆی هەڵسێ. باشە پێتان وایە لە کەوتەکان ئەم شەڕە چۆن دەبن؟ درێژخایەن دەبن بێگومان، بەڵام لەسەر ڕۆژهەڵاتی ناوەڕاست بە تایبەتی کە کۆمەڵێک وڵاتی هەستیار و کاریگەر لە ڕۆژهەڵاتی ناوەڕاست هەن، چین و هەروەها لەلایەکی دیکەەوە تورکیا و ئێرانیش یەکێک لە وڵاتانن کە لە ئەنجامی ئەم شەڕەدا یەک لای دەبێتەوە لە کام جەمسەرەکانیان بە تایبەتی ئەو جەمسەربەندیە کە دەکرێت. پێتان وایە لە کەوتەکانی چی دەبێت؟ ئەگەر تەماشای بنیادی پەیوەندی نێودەوڵەتیەکان بکەین، دەبینین لە بنیادی پەیوەندی نێودەوڵەتیەکان ئەگەر بگەڕێنەوە پێش زەنگی یەکەمی جیهان فرەجەمسەری بوو لە دوایدا لە زەنگی دووەمی جیهان بە شێوەیەکی دیکە گۆڕا و لە زەنگی سارد بۆ دوو جەمسەری لە دوایدا بۆ تاک جەمسەری و لە سەردەمی ئێستا کەشدا بیرمەندانی بواری سیاسە بۆ پەیوەندی نێودەوڵەتەکان پێیان وایە ئەو بابەتە بۆتە هۆکارێک کە جەنگی ئوکرانیا شوپاندنێک لێکچۆڕنێکەیە بەو جەنگی کە لە 1939 پاش ئەوەی ئەلمانیا هێرش دەکاتە سەر پۆلەندا لە هەمان کاتیش کە لە 1939 دەبێتن، لە هەمان کاتیشدا رووسیا هێرش دەکاتە سەر پۆلەندا لە مانگی 1939 کە قاعدەی عسکەری لێوان دەردادنێت و دوای هێرش دەکاتە سەر فینلاندا. ئەوە بابەتەکە کە بیدایەتی جەنگی دووەمی جیهانی بۆی دەستی پێکردووە و پێیان وایە ئەو جەنگە درێژخایەن دەبێتن. هەروەکو سەرۆکی ئوکرانی باسی ئەوەی کرد کە ئەگەر لە ئوکرانیا نەتوانندری ئەو بابەتە ڕابگیرێتن لەوانەیە تموحی رووسیا بۆ شێوە بێتن بتوانێتن وڵاتەکانی تاجر ئێمە ئەگەر باس لە رووسیا دەکەین و لایەکی دیکەەوە رووسیاش باسی هەڵەکانی ئوکرانیا دەکات، هەڵەکانی ئوکرانیا لە هەڵگیرسانی ئەم شەڕەکی بوون لە کاتێکدا هەر ئەمڕۆ بەرپرسانی رووسیا بە تایبەتی لاڤرۆڤ وتی کە ئێمە دژی نازی نوێ دەوەستینەوە لە ئوکرانیا، بەڵام هەموو کاتێک دەکوترێت کە رووسیا ترسی لەسەر هەڵدانی ناسیۆنالیزمی ئوکراینی لە نێو وڵاتەکەدا هەبوو بۆ دابشکردنی ئەو ناوچانەی کە رووسیا چاوی لەسەر یەک لەو خاڵانەی کە ینی ئەوانەی شرۆڤەکارن هەروەها لە ڕووی حکومیشەوە لە رووسیا باسی ئەو بابەتە دەکرێتن، ئوکرانیا نەدەبواە ئەو بابەتە بوڕژێنێک کە بچێتە ناو ناتۆ، لەبەر ئەوەی بە هیچ شێوەیە قابلی قبولنی لەلایەن رووسیا وەڕەت دەکرێتەوە و ئەو وتەیەمان بەبیر دێنێتەوە کە هێنری کیسینجەر باسی ئەوەی دەکات لە 2014 پاش ئەوی زانکی کریمیا ڕوودەداتن باسی ئەو دەکاتن سەرۆکی بۆ سەرۆکی ئوکرانی ئەوەیە کە بلانس ئۆف پاوەر یان هاوسەنگی هێز لە نێوان ئەمریکا و رووسیا بکاتن بۆ ئەوەی بتوانی ئیستقرار لە ناوچەکە بێتە دی، چووکە واقعەکەیە کە لە ڕووی جیۆستراتیژی و لە ڕووی جیۆئۆکۆنۆمی و لە جیۆپۆلیتیکەوە ئوکرانی یەکێکە لە وڵاتانەیە کە ڕۆڵێکی گرنگی هەیە لە ئاستی نێودەوڵەتی، دەتوانی بڵێن 85%ی ئەو گازە سروشتێک کە لە رووسیا دێتن بە خاچی ئوکرانیا تێپەڕ دەبێتن، بۆیە لە ڕووی ئابوریشەوە باوریەکی زۆر زۆر باشی هەیە ئەگەر بتوانێت ئیدارەکی باشدا لەبەرهەندێ لەلایەن رووسیاەوە چاوی تێبراو. بەڵێ بەڕێز دکتۆر سەرسام شوانی شارەزای پەیوەندی نێودەوڵەتیەکان زۆر سپاس کە لە استودیۆ لەگەڵ ماوە. سپاس.